مردن یەکێکە لە قۆناغەکانی ژیانی مرۆڤ و تیایدا بە شێوەیەکی یەکجاری مرۆڤ ماڵاوایی لە ژیان دەکات. کەسانی نزیکی مردووەکەش هەمیشە بەو هیوایان پێش ناشتن مردووەکە بە هەر جۆرێک بێت زیندوو بێتەوە و چەند حاڵەتێکی لەو شێوەیەش ڕوویداوە. ئەوەی لێرەدا باسی لێوە دەکەین چەند حاڵەتێکی دەگمەنە. باس لە هەندێک کەس دەکات مردوون و زیندوو بوونەتەوە. بە هیچ شێوەیەکیش زانست نەیتوانیوە وەڵامی بۆ ئەو حاڵەتە دەگمەنانە پێبێت. یەکەم حاڵەت بریتیە لە زیندووبوونەوەی نەنچێکی پیری خانەوادەیەکی چینی بە ناوی لیکسیۆفینگ کە تەمەنی 95 ساڵ بوو بەهۆی ئەوەی تووشی زەڵدەی مێشک بوو خانەوادەکەی پێیان وابوو مردووە و لە ژیاندا نەماوە. پاش ئەوەی دەیبن بۆ ناشتن بۆ ماوەی 6 ڕۆژ لە تابوتێکدا دایدەنێن و پاش 6 ڕۆژەکە کە دێنەوە دەبینن هیچ مەیتێک لە نێو تابوتەکەدا نەماوە و پاش ئەوەی دەچنەوە ئەو کوخەی نەنچیانی لێ ژیاوە دەبینن لیکسیۆفینگی نەنچیان خەریکی چێشت لێلانە. پاش ئەوەی بۆ ماوەی 6 ڕۆژ بە برسێتی لە نێو تابوتەکەدا مابووەوە. دووەم چیرۆکی داپیرێکی رووسیا پاش 3 ڕۆژ لە نێو تابوتدا زیندوو بووەتەوە. هارد ڤیول میلەر بەهۆی جەڵدەی دڵەوە نێردرایە نەخۆشخانە و پزیشکەکان ڕایان گەیاند کۆچی دوایی کردووە و لە ژیاندا نەماوە. پێویستە تابوتێک ئامادە بکەن بۆ ئەوەی بەرەو گۆڕستان ببرێت. کچەکەی پاش 3 ڕۆژ لەو ڕووداوە کاتێک دەیانەوێت لە پزیشکی دادوەریەوە بیگوازنەوە تووشی سەرسوڕمان دەبێت. دەبینێت هێشتا ئەم ژنە لە ژیاندا ماوە. دوای ساڵێک لەو ڕووداوە هارد بە یەکجاری گیانی لەدەستدا. حاڵەتی سێیەم ئەو منداڵەی دایکی پیزانی لە نێو تابوتەکەیدا دەگری. چیرۆکی ئەم منداڵە بە موعجیزە ناو دەبرێت. ئەم منداڵە بە 6 مانگی لەدایک بوو. هیچ نیشانەیەکی ژیانی تێدا نەبوو. بۆیە پزیشکەکان ناردیانە پزیشکی دادوەری و لە سەلاجەیەکدا دایان ناو. دوای ئەوەی دایکی ڕۆیشت دوا ماڵ ئاوایی لێ بکات تووشی سەرسوڕمان بوو. بینی منداڵەکەی دەگری و هێشتا لە ژیاندا ماوە. پاش 12 کاتژمێر لە نێو سەلاجەدا دووبارە گەڕایەوە بۆ ژیان. حاڵەتی چوارەم منداڵێکی بەرازیلی بوو لە نێو تابوتەکەی هاتە دەرەوە و داوای ئاوی کرد. پاش ئەوەی بەهۆی هەوکردنێکی بەهێزی سیەکان وایانزانی مردووە، بەڵام پێش ئەوەی بینی ژن لە نێو تابوتەکەدا هاواری کرد و وتی باوکە کوپێک ئاوم بدەرێ. بەڵام پاش چەند خولەکێک منداڵەکە بە شێوەیەکی هەمیشەیی گیانی لەدەستدا. حاڵەتی پێنجەم خانمێکی ڕووسی بە ناوی فاجیلیۆ بەهۆی شۆکەوە لە هۆشی خۆی چوو بوو. پاش چەند کاتژمێرێک پزیشکەکان ڕایان گەیاند مردووە. بەڵام لە کاتی ناشتنیدا لە نێو تابوتەکەیەوە دێتە دەرەوە و هاوار دەکات و پاشان تووشی جەڵدەی دڵ دەبێتەوە و بە تەواوی ئەویش گیانی لەدەستدا. بۆ بینینی ڤیدیۆی زیاتر سەبسکرایبی کەناڵی یوتیوبی دوە ڕۆژ نێت بکەن. دوە ڕۆژ دوە ڕۆژی میدیای کوردییە.